ئەم کچە ڕووخۆشە ئێڤلین ڤێلدزە کە لە تەمەنی 17 ساڵیدا بینایی لەدەستدا. ڕۆژانە بە پشتیوانی تەکناڵۆژیای نوێ و هەروها خوێندنەوە و نووسینی برێل، ئێڤلین دەتوانێت کارەکانی خۆی بە ڕێکوپێکی لە بەشی زانیاری و تەکنۆلۆژی وەزارەتی کاروباری جەنگاوەرە دێرینەکان ئەنجام بدات. هەرچەندە دەڵێت سەرەتا سەخت بوو بۆی. پێم وابێت لە هەر ساتێکی ژیانتدا کە شتێک ڕوو بدات بۆ هەمیشە ژیانت بگۆڕێت کاتت پێدەوێت تا لەگەڵیدا ڕابێت و قبوڵی بکەیت ئەوە ڕووی داوە. بۆ منیش هێندێک کاتی پێچوو، بەڵام کاتێک تێگەیشتم هیچ دەربارەی من نەگۆڕاوە، من هەر هەمان ئێڤلینم تێگەیشتم من ئەوها دەبم بۆ هەموو ژیانم. ئەو کەسانی کە دایان ناسم ئەگەر هاوڕێم بن ئاوا بەم شێوەیەش پەسەندم دەکەن، ئەگەر نا ئەوە خەڵکی تر زۆرن کە لەگەڵیاندا ژیان دەست پێ بکەم. ئەڤلین نەیهێشتووە بینایی ببێت بە کۆسپ بۆ ژیانی ڕۆژانەی. ئەو زۆر گرنگی بە تەندروستی دەدات، وەک خۆی دەڵێت هەفتەی 5 ڕۆژ وەرزش دەکات و ڕاهێنەرەکەی زۆر هاوکاری دەکات. هەفتەی 2 جار شەڕە بۆکس دەکەین، دووشەمان و سێشەمان دوانیوە ڕۆیان. هەفتەی 4 جار لەسەر دەستگا ڕادەکەم و ڕۆژێک یا 2 ڕۆژیش لە دەرەوە ڕادەکەم. هەفتەی ڕۆژێکیش کلاسی خولانەوە بۆ کەمەرم هەیە و هەفتەی ڕۆژێکیش دەسمە کلاسی مەشق و ڕاهێنان. جا بەرنامەکانم زۆر چڕن، کات بە فیرۆ نادەم. ئەڤلین زەوقێکی زۆر جوانیشی هەیە بۆ ڕێکخستنی شتومەکەکانی و هەروەها گرنگی بە جوانی جلوبەرگیشی دەدات. چێژ لەوە دەبینێت کە ڕەنگی کراوە جوان لەبەر بکات، هەرچەندە لە بازاڕەکاندا دەبێت داوای یارمەتی بکات. زۆر حەزم بە جلوبەر، پێڵاو و مت و مورووە. جا کاتێک کە دەچم بۆ بازار هەمیشە لەو ژنانم کە دەزانم چیم دەوێت. ئەمە زیاتر نەریتێکی باکووریە، منیش کچی نیوجەرزیم. ئێمە لەو کەسانین کە دەزانین چیمان دەوێت. بۆ نمونە کە دەڵێ من پانتۆڵێکم دەوێت یان کراسێک، داوای یارمەتی لە بەڕێوەبەری بازارەکە دەکەم. زۆر جار دەپرسم چ ڕەنگە پێڵاوێک جوانە لەگەڵ ئەم جلە، فلانە قیاسەم ئەوێت، ئەوانیش یارمەتیم دەدەن. پەیامی ئێڤلین بۆ ژنانی وەکو خۆی ئەوەیە هەرگیز بێهیوا نەبن، بەر لەوەی نابینابیت ژنێکیت، کچی کەسێکی، خوشکی کەسێکیت، هاوسەری کەسێکیت و دایکی کەسێکیت، دەتوانیت خەونەکانت بهێنیتە دی. خەونێکی کە ئێڤلین نەیتوانیوە بهێنێتە دی ئەوە بۆ کە ویستێتی وەکو باوکو باپیری بچێتە ناو لەشکرەوە خزمەت بە وڵاتەکەی بکات، بەڵام نەیتوانی. هێرۆ زەنگەنە دەنگی ئەمریکا.